سلاوی خوای گەورەتان لێبێ بە ڕێزان، ئێستاش فەرمون لەگەڵ هەواڵەکانی کاتژمێر 8. باشە دەیبانەسە بکەن کاکە هەواڵ یەکەمان درێتێن مریشکە خۆی دەقانتەوە ناو مەیدانی مریشکان دوو منداری کوشتیان مەبەستم بە جوسکەیە لەگەڵ کەلەشێرەشی دەڕاوە دەیبەستە بە منیش قسەی خۆم بکەم کاکە گوتیان ئەو ڕووکە لە مەیدانی حەیوانان بزنە خۆی کوشتیە مەبەستم خۆی دەقاندیتەوە بەرانە گوتە قوربانی لەگەر سەر ئەوە سپێ دەرین مەڕەشی واتە سێ تاریخواتە لەگەڵ دەباشن خواحافیز